هەموو ولایانên دژبەر di سوورە de bi دروشمایەکبوونا خاکە سووری بانگ دکن لێ درۆژەێ de کریارên لە سەر زمینێ دبن بەرووڤژی وێنە عالیان ڕکبەریا سووری رژیمێ بە پارچەکردناوەێ تەوان بار دکن بە تایبەتی پشتی بویەرێن کۆ لە هەند دەڤران لە گوندەوارێ شامێ قەومین وەکە ڕادەستکردنا دارە یاو معدەمیە و ڤاڵاکردناوان ژی چەکداران پشتە ژنیشتە ژیان ئەندامی هەم ئاهەنگیان نیشتمانی یا ڕکبەر جۆر سەبرا ڕاگەهاند کو ئارمانجە رژیمێ ژی سوورگونکردن نانیشتە ژیان وان هەردوو باژاران و بەریاوێ یێن تا خەوار لە حەمسێ تێواتەیە هەولدانا رێژیمێ بۆ پارچەکردنێ چمکی لە گۆری گەلەک ئاگاهی و راپۆران کۆمیلیشێن ئیرانی خەلکین خۆیین شیعی لە وان دەڤەران بجێه دکن و بەریان هاژی ئیرانی گەلێک ملک و سەمیان لە شامێ کڕینە و هەمان تشت ژی هێلە حەزب الله ڤە لە زەبەدانی قەومی رژیما بەشار ئەسەد لە سەر زارێ هەموو بەرپرسین خوا هەردەم بیەکبوونا خاکە سووری بانگ دکە لێ دەستێوەردانên ئالیگرên رژیمێ ئیران بە میلیشیەیên خوا و رووسیا بە هێزە خۆیا لەشگەری بەرووڤژی وان پەیوانن لە گۆری گەلێک چاڤدێران سەروەریا سووری بە هەبوونە وان هێزان ژی مێژڤە هاتیە بن پێکردن لێ تشتێ جهێ ماتماییە یە کۆ ئەو هێز بخوا بیەکبوونا خاکە سووری بانگ دکن دە هەموو جڤین و کۆنگرە ئێن بۆ چارەسەریا کریزا سووری دە لایانên مەزن ئێن سەرپرشتیە وان جڤینان دکن هەروو هەر دبێژن کۆ ئەو قەت ناهێلن کۆی سووریێ پارچە ببە لێ هەر لایانێک ژوان پشتگیریا ئالیگرێ خۆ دکە و ئەڤ یەک دەرفەتە ماینە ڤی وڵاتی وەکە یەک خاک قەلس دکە پشتی دەستێوەردانا ترکی دە باکورێ سووریێ دە نەخشەیەکە نوو ژی دژبەریە رە دیار بوو کورد هەول ددن دا وڵاتێکی سەربخۆ ئاڤا بکن بێ بەهانەیە ئارتێشا ترکی دەرباسی جەرابلسێ بوو لێ کورد بخوا بیەکبوونا خاکە سووری بانگ دکن چ ڕێڤەبەریا خۆسەر و ئالیگرێن وێ بە و چ ژی ئەنجومەنا نیشتیمانی یا کوردی ئەنەکەسێ بە داخوێنیان بەرپرسێکی ئیسرائیلی پلە بلند بەریا دەمەکێ باڵکێش بوون کۆ درۆژەێ دە سووریێ سێ پارچەیە دژبەریا سنی شیعی ئەڤ ئەنجامدایە و بماینە کوردان وەکە لایانێ سێیەمین لە دەرڤەیە وێ دژبەریێ بەرپرسێ ئیسرائیلی پەیڤەخۆ پشتڕاست کرد دۆمکردنا دژبەریێ و پەیوارییا چارەسەریێ هەلبەت باندۆرەکە نەیینی لەسەر یەکبوونا سووریێ دکن و ئەڤ هەڤۆک دێ دروشم بمینە ئەگەر هەولدانەکە ڕاستەقین بۆ بداویکردنا جەنگێ لە ڤی وڵاتی چێنەڤە ئیمار کوردۆ ئۆریەنت نیوز